سێزدەی مانگ لە لەندەن بەڕێکەتم بۆ کوردستان خۆشحاڵ خۆشبەختانە ئێستا کە لە دۆکم ئەو ئیمڕۆ بەڕێ دەکەون لە بۆ ئاکێ دوایش بۆ هەولێر ئەوەی ڕاستی بێت تا هاتم ڕێگاکان زۆر باش بوو زۆر خۆش بوو هیچ مشکلەی جوان دروست نەبوو بۆ دروست نەبوو بەڵام دوسێ جار لە پاسکیل بەر بوومەوە جارێ چیان خەریک بوو پیتار لێم بدا جارێ چیان سەیارە لێم بدا جاری وا هەبووە لە ماومەتەوە لە شوێنان شوێن نەبووە لێ بخەوم لە چۆلی خەوتوون ئەو مەبەستم چی بوونەوەی دەبێت کە بیرم لێ دەکردەوە کە شتێکی وا بکەم کە خەڵکی وشار کەمەوە لەمە مەسەلەی هاجوستنی پاسکیل و جوولانەوە و نەهێشتنی قەڵەوی و وەرزش و ئەوشتانە هەروها خەمەکی مێژینەی خۆم بوو کە بەجی بێنم بە پاسکیل بێمەوە بۆ کوردستان ئەوە یەک لە سەبەبەکان ئەوەی خۆم بوو بەڕاستی حەزی خۆم سەبەبی دووەمیش ئەوە بوو کە بە خەڵک بڵێم کە عومەر تەأسیر ناکات ئەگەر حەزت لێ بێ عومەر ڕێگر نییە لە کردنی وەرزش ئەوە تا من 63 ساڵم 5500 کیلۆمەترم بڕیوە ئەو هەموو وڵاتانم کردووە و گەیشتمەتە ئێرانە ئەگەر من بیتوانم هەموو کەس دەتوانی ئەو شتە بکا هەروەها سەبەبش کەش وەکو کورد کە بە خەڵکی بگەیێنی بڕابگەیێنی کە کوردیش دەتوانی هەموو شتێک بکا ئەگە ئازاد بی و ڕێ پێ بدەن و دەتوانی هەموو شت بکات تا بینەری ڤیدیۆی زیاتر بیت بیرت نەچێت سەبسکرایبی کەناڵی دوا ڕۆژ بکەن